عراق بهاوشی ناحیەکان سلێمان بەگ و ینگیجیان کنترل کردو لە تیرۆرسانی داعش پاکیان کردەوە. هاوکات ڕێگای سەرەکی کەرکووک بەغدادیشیان کنترل کردەوە و جیاوە شڕۆکە جەنگیەکانی ئەمریکا و سوپای عراق چەندین مۆڵگە و بارگای داعشیان لە چەند ناوچەیەکی عراق بردوومان کردو و بەو هۆیەشەوە ژمارەیەکی زۆری تیرۆرسی داعش کوژرا. بەهۆی شکستە یەک لە دوای یەکەکانیشی داعش گوند بە گوندی سنووری قەزای حەویجە دەگەڕێ و داوا لە گەنجانی هۆزە عەرەبەکان دەکات وەکو خۆبەخش بچنە نێو ڕیزەکانیەوە. هێزەکانی پێشمەرگی کوردستان و سوپای عێراق هەردوو ناحیەی سلێمان بەگ و ینگیجیان کۆنترۆڵ کرد و لە تێرۆریستانی داعش پاکیان کردەوە. هاوکات ڕێگای سەرەکی کەرکووک بەغدادیان کۆنترۆڵ کرد و لە پێشڕەویشدان بۆ پاکردنەوەی گوندەکانی ئەو ناوچەیە. کەریم شکور لە پرساوی بازنی حەمرینی یەکێتی نیشتمانی کوردستان ڕایگەیاند لە دوای کۆنترۆڵکردنەوەی ناحیەی سلێمان بەگ و دەوروبەری هێزەکانی پێشمەرگا بە هاوبەشی لەگەڵ سوپای عێراق ڕێگای سەرەکی کەرکووک بەغدادیان کۆنترۆڵ کردەوە. وتیشی بەهۆی ترسی بۆ مرۆشکردنی لەلایەن تێرۆریستانی داعشەوە ڕێگاکە بە تەواوەتی بەرەوڕووی هاوڵاتیاندا نەکراوەتەوە. دڵنیایی لێرەوە دڵنیا دێنەوە ناوچەکە دووبارە کە زیاتر لە دوو مانگە داعش لە منتەقەیە با بڵین بێوژدانانە کاری خۆیانەکرد. ئێمە دووبارە وەک چۆن بڵێنماندا بوو لە بەرگریە لە بەرگریە با بڵین خەلکی وڵاتی خۆمان ئاوە بڵین ئاگادارەکەینەوە کە دڵنیا نەکەینەوە کە ئێمە بە خوێنی خۆمان دیفاعین دەکەین و ئێستاکەش وتومانە ئێمە هەموو جاوە وتومانە ئێمە ئامادەین خۆم دێن نەک خاک. دوایەوەی پلانێکی سەرکەوتوو دانرا بۆ ئەوی کە لە چوار قۆڵەوە هێرشکەینە ناو ناحیەی سلێمان بەگەوە. ئێمە سەعات نۆی بەیانی بوو لە هەر چوار قۆڵەکە ئێمە قۆڵی فەوجی دوود تەقریمەن زیاتر لە 200 بۆ 150 پێشمەرگە بەشداریمان کردووە بە سەرپەشتی فەرماندەی فەوز حەکیم کەریم. ئێمە لە ماوەیەکی زۆر کورتا توانیمان بچینە ئەو شوێنانی کە بۆمان دیاریکرا بوو ناو سلێمان بەگ و بە تەواوەتی گرتمان و بەبێ زیانیش. ئێمەش وەکو خۆبەخشێک و کەسوکار شەهیدێک کە باوکو برایەکم شەهیدە و بڕیارم داوە خوێنەکەیان ون نەکەم و یەساکە لە سلێمان بەگین بۆ پارێزگاری خاک و وەتەنی کوردستان هاتووین. سەرچاوەیەکی ئەمنیش ڕایگەیاند فڕۆکە جەنگیەکانی ئەمریکا و سوپای عێراق چەندین هێرشیان کردووە سەر مۆڵگە و بارگەکانی تێرۆریستانی داعش لە باکووری شاری موسڵ و ژمارەیەکی زۆر تێرۆریستی داعشیان کوشتووە. ئەو سەرچاوەی ئاماژەی بۆ وەش کرد بارودۆخی تێرۆریستانی داعش لە موسڵ زۆر خراپە و وریان دا بەزیوە و ڕیزەکانیان لە بەریەک هەڵوەشاوەتەوە و ناتوانن بەرامبەر هێزەکانی پێشمەرگە بوەستنەوە و بەردەوام هەڵدێن. ڕاشی گەیاند هێزەکانی پێشمەرگە و فڕۆکە جەنگیەکان بەردەوام بردمانی تێرۆریستانی داعش لە ناوچەکانی دەوروبەری زومار دەکەن. سەرچاوەیەکی ئەمنی دیکەش لە پارێزگای بابل ڕایگەیاند فڕۆکە جەنگیەکانی سوپای عێراق چەندین مۆڵگە و بارگەکانی داعشیان لە ناوچەی جەرفسەخر باکووری شارەکە بردمان کردووە. بەو هۆیەشەوە 7 داعش کوژراون. وتیشی ئەنجامدانی پرۆسەکە بە پشتبەستن بە زانیاری یەکێک لە خاڵەکانی چاودێری سوپای عێراق بڕێوە چووە کە چەندین تێرۆریست هەوڵی بەزاندنی سەنگەرەکانی نێوان هێزە ئەمنیەکان و تێرۆریستانیان داوە. لە قەزای حەویجەش تێرۆریستانی داعش بەهۆی شکستەکانیانەوە گوند بە گوندیە و ناوچەی دەگەڕێن و داوا لە گەنجی هۆزە عەرەبەکان دەکەن بچنە نێو ڕیزەکانیانەوە. بە پێ زانیاریەکانیش هۆزەکان ئامادە نین هاوکاری داعش بکەن و گەنجەکانیان ناچنە نێو ڕیزی داعشەوە. هادی عامری سەرۆکی ڕێکخراوی بدر لە بەرەکانی